هەڵەبجەلەیەک بۆ 2001 ئەوەی کە تایبەتە لیژنەیەکی خەملاندن بۆ خەملاندن یان و بە مزایدەیەکی ئاشکرا و بە مەرجێک داهاتەکەی بۆ ئاوەدانکردنەوەی پرۆژەکانی هەڵەبجە بێ ئاوەدانکردنەوەی هەڵەبجە بێت و لە دوای 2001ەوە ڕێکار یاسایی بگیرێتە بەر بە دیاریکردنی زەویەک بۆ ئەو کۆمپانیایی کە گرێبەستی لەگەڵاکە وە کردوشێتی لەگەڵ وەزارەتی ناوخۆ لە دوای ئەوەی کە زەویەکەی تەسلیمەکرێ دێت ئامێرێکە دایانێ لەوێ ئامێرەکە نەسبکردنی ئامێر ئەوەندەی ناوێ تەنها ئێستا چاوەڕێی ئەوین کە بەڕێبەرەتی هاتوچۆی هەڵەبجە زەویەک ڕادەستی کۆمپانیاکە بکات لە ڕێگەی وەزارەتی ناوخۆوە گرێبەستەکەی تەواو بکرێ و ئیشوکارەکانی ئەنجام ئەو ڕقەمانەی دانراوە لە 1 بۆ 2000 بەجێ هێڕێ لیژنەیەک دانرێ بۆ خەملاندنی مەسەلەن لە 1 بۆ 50 ئەخەملێنرێ شەرت نییە لە ماوەی ساڵێکە هەموو ئەو ڕقەمانە بخەملێنرێ لەوانەیە فترە فترە هەر فترە و چەند ڕقەمێک بخرێتە موزایەدەوە بە موزایەدەیەکی ئاشکرا بە ئامادەبوونی لایەنە پەیوەندیدارەکان چ وەزارەتی ناوخۆ چ بەڕێبەرەتی گشتی هاتوچۆ چ بەڕێبەرەتی هاتوچۆ و هەموو کەس بۆی ئازادەکە لەگەڵ ئەوەشی حتا دەرەوەی کوردستانیش ئازادن کە بێن ئەو ژمارانە مزایەدە بکەن و بیکڕن.